ڕێگەی بەیاننامەیەکەوە داوامان لە سەرجەم هاوڵاتیانی ئەو ناوچانە کرد کە بەفر گرتوێتیەوە بۆ ئەوەی دانەوێڵە و خۆراکی پێویست تایبەت بە ئاژەڵ و باڵندەکان دابنێن و دواتریش ئێمە لە باوبەشی لەگەڵ پۆلیسی دارستان و ژینگەی دەربەندیخاندا ئەمڕۆ هەڵمەتێکمان دەست پێکرد کە ئەویش هەڵواسینی ژمارەیەک دبە بوو کە بەقەد درەختەکانەوە کە دانەوێڵەی پێویستی تیابوو بۆ ئەو باڵندانەی کە لەم ناوچەیەدان. بەڵێ ئەمڕۆ وەکو پۆلیسی دارستان و ئەو ڕێکخراوی ژینگەی پارێزە هەڵسان بە دابەشکردنی هەندێ جۆ و گەنم و دانەوێڵە بۆ ئەو حیوانانەی کەوا بەفرەکە بارێ و ڕێگەیان نییە. لەکارکەوتنی بەشێک لە ئامێرەکانی شارەوانی لەم بەفربارینەدا و داخستن و بەستنی ڕێگاوبانەکانی سنووری قەزای دەربەندیخان و نەهاتنی هیچ تیمێکی فریاکەوتن لە دوو ڕۆژی ڕابردوودا لەلایەن بەڕێوبەرایەتیی گشتیی ڕێگاوبانی سلێمانییەوە هەموو ئەو گرفتانە بوون کە بەهۆی بەفربارینەکەی ئەمساڵەوە ڕووبەڕووی هاوڵاتیان و دانیشتوانی قەزای دەربەنیخان بوویەوە، بەپێی ئامارەکانی نەخۆشخانەی گشتیی دەربەنیخانیش لە ماوەی دوو ڕۆژی ڕابردوودا 19 هاوڵاتی بەهۆی کەوتنەخوارەوە و خلیسکانەوە ڕەوانەی نەخۆشخانە کراون کە باری تەندروستی دوان لە بریندارەکان ناجێگیرە و بۆ چارەسەری پێویست گواستراونەتەوە بۆ نەخۆشخانەکانی شاری سلێمانی. بابانە نۆرێن ئاڕتی، دەربەنیخان. لێدەوێژی سەر نوچە. بە سەدەما تەقینە ئۆتۆمبێلەکە بۆمبەکری لێ.